دوخی امنی عراق هاوشێوەی چەند وڵاتێکی خۆرهەڵاتینا و ڕاست ئاڵۆزیەکی زۆری بەخۆیەوە بینیوە و تەخمە تێرۆریستیەکان بە شێوەیەکی بەرفراوان پەلامارەکانیان ئەنجامدەن. چاودێرانی سیاسیش بەپێویستی ئەزانن حکومەتی عێراق ڕێگەچارەیەکی نوێ بۆ ئەو دۆخە بدۆزێتەوە. هەروەک ئاماژەیان بۆ ئەوەشکرد دۆخی ئەمنی شاری کەرکووک بە بەراورد لەگەڵ ئەو ناوچانەی دیکەی عێراق جیاوازیەکی زۆری هەیە و باری ئەمنی تێدا بەرقەرارە. ماوەی چەند ساڵێکە دۆخی ئەمنی خۆرهەڵاتی ناوەڕاست بەگشتی بە دۆخێکی خراپ تێپەڕ دەبێت و گروپە تیرۆریستیەکان بە ئاسانی دەتوانن کارەکانی خۆیان تێدا ئەنجام بدەن. عێراقیش وەکو زۆربەی وڵاتانی دیکەی خۆرهەڵاتی ناوەڕاست دۆخی ئەمنی تێک چووە و ڕۆژانە بەدەیان کەس بەهۆی کردەوە تیرۆریستیەکانەوە شەهید و بریندار دەبن. چاودێرێکی بواری ئەمنیش هۆکاری بەهێزی گروپە تیرۆریستیەکانی بۆ بوونی پلان و ستراتیجیەتێکی بەهێز گەڕاندەوە، بەپێویستیشی زانی کە حکومەتی عێراق ڕێگەیەکی نوێ بۆ چارەسەری کێشەکە بدۆزێتەوە. بەتاکید ڕۆژ بە ڕۆژ تەقینەوەکان زیادەکا، هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ چەند خاڵێک. گروپە تیرۆریستەکان تاکتیکیان هەیە، هەدەفیان هەیە، ستراتیجیەتیان هەیە، بە مقابلیش سوپای عێراقی موەسەساتی ئەمنی لەو سنووری کە ئەو وەزع ئەمنی ئێستا تێک چووە نە تاکتیکی هەیە، نە ستراتیجیەتی هەیە، نە هەدەفی هەیە، تێکچوونێک هەیە بە تەواوەتی لەو سنوورە. هەماهەنگی لە نێوان موەسەساتی ئەمنی ئەو سنوورانە نییە، لەوەی هەر بەرپرسێکی عسکەری یان ئەمنی بە میزاجێکی خۆی ئیشکات. بۆ چارەسەرکردنی ئەم دۆخە حکومەتەکەی مالیکی و سوپاکەی مالیکی بە تەواوەتی شکستێنەوە. ئێستا کاتی هاتووە بیر لە چارەسەرێکی دیکە بکاتەوە. بە ڕای من ئەوەش بیر لەوە بکاتەوە کە دەست بکات بە مسالحەیەکی نیشتیمانی و دانیشتن لەگەڵ سەرجەملایانەکان لەسەر مێزی گفتوگۆ، بەتایبەتی لەگەڵ عەرەبەستونەکان دەست بکات بە دانیشتن و ڕێککەوتنیان لەگەڵا بکەن، چونکە ئێمە ڕۆژ بەڕۆژ بەرەو دەنگدانە چین، بەرەو هەڵبژاردنە چین. ئەگەر بێت ئەو مۆزعە بەم شێوەیە بێت، ئەوە بۆ هەموو لایەکمان باش نابێت. چاودێرێکی سیاسیش تاکیدی کردەوە بارودۆخی ئەمنی کەرکووک بە بەراورد لەگەڵ ناوچەکانی دیکەی ناوەڕاست و باشووری عێراق تا ڕادەیەکی باش جێگیرە و تیرۆریستان ناتوانن هاوشێوەی ئەو شارانەی باشوور و ناوەڕاستی عێراق کردەوەکانیان بە ئاسانی ئەنجام بدەن. هاوکات نەشی شاردەوە کە ئەم دۆخەی لە عێراق دروست بووە پەیوەندییەکی ڕاستەوخۆی بە هەڵبژاردنەکانەوە هەیە و پێویستە هەوڵی جددی بۆ چارەسەرکردنی بدرێت. بەپێی ئەو واقعی کە ئێستاکە لەبەردەمایە، ناوچەکانی وەسەت و جنوبی عێراق لە ڕووی ئەمنیەوە زۆر شڵەژاوە، نالەبارە، نەگونجاوە و ژیان تا ڕادەیەک ئەستەمە. بەڵام ئەگە بینە سەر کەرکووک ئەبینین ژیان بە شێوەیەکی تر ئەگوزەرێ و لێرە ئەمن و ئیستقرار بە بەراورد لەگەڵ ئەو منتقانی ترە زۆر زۆر جیاوازە، زۆر باشترە، زۆر لە پێشترە. ئەو وەزعی کە لە عێراقە دروست بووە بە تەئکید بەشێکی پەیوەندی بە هەڵبژاردنەکانەوەیە و بەشێکشی پەیوەندی بە هەندی زروفی نێودەوڵەتیەوە هەیە و ئەوەی کە پەیوەندی بە هەڵبژاردنەکان و تەجروبەمان هەیە لە زۆربەی ئەو هەڵبژاردنەی کە لە عێراقە کراوە هەمیشە قەیران لە عێراقە دروست کراوە بۆ ئەوەی بە شێوەیەکی باش هەڵبژاردنەکان نەڕواتە ڕێوە. بۆ من بۆ خۆشم هەتا ئەم دەقەیە پێم وایە تەسەورەکەم هەڵبژاردنەکان لە هەندێک پارێزگای عێراقە هەر نەکرێ لەبەرەوەی باری ئەمنی ئەو منطقەیە زۆر زۆر نەگونجاوە. بەهۆی بوونی گروپە تیرۆریستیەکان و پەلامارەکانیانەوە دۆخی ئەمنی عێراق ڕۆژە دوای ڕۆژ بەرەو خراپبوون دەچێت و چاودێرانیش بەپێویستی دەزانن حکومەتی عێراق هەنگاوی جددی بنات و دۆخەکە چارەسەر بکات. کەرەم محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.